دوای 22 روز لە پەیامەکەی بارزانی و 14 روز لە دەستپێکردنی سەردانەکانی شاندی پارتی، بەڵام تا ئێستا پارتی لەگەڵ دو لە پێنج حزب سەرەشیەکە کە گۆڕان و یەشێتیە کۆنە بۆتەوە. دوای کۆبنەوەیان لەگەڵ بەرەی تورکمانی، فازڵ میرانی سکرتێری مەکتەبی سیاسی و سەرۆچی شاندەکەی پارتی ڕایگەیاند بۆ کۆبوونەوەیان لەگەڵ هەریەکە لە گۆڕان و یەشێتی چاوەڕوانی وەڵامی ئەو دوولایەنە دەکەن و بەجیا لەگەڵیان کۆ دەبنەوە. وتیشی پارتی و گۆڕان هیچ لایەکیان مەرجیان نییە بۆ کۆبوونەوە. کاکە ئێمە یەک قسە، ئێمە ئینتیزاری وەڵامی برادرانی یەکێتی و گۆڕانین سەردانیان دەکەینەوە. نەخێ هەریەکی بە تەنیا لەگەلیان داکەین. خلاص مەرجی دانیشتن نابابۆنە نە ئێمە مەرجمان هەیە، نە ئەوان مەرجیان هەیە. ئینتیزاریان دەکەین کاکە، ئینتیزاریان دەکەین. برادرانی یەکێتی مەشغولی مؤتەمەری سۆشال دیموکراتەکان بوون، ئێمە ئینتیزاری وەڵامیان دەکەین، ئێمە حازرین. هەر ئەوانە وەڵامم دەڕووینەوە. هەر لە چوارچێوەی سەردانی شاندی پارتی بۆ لای لایەنە سیاسیەکان لە شاری هەولێر لەگەڵ بەرەی تورکمانی کۆبوونەوە. لە کاتێکدا لە کۆتایی مانجی ڕابردوو شاندی پارتی لەگەڵ لایەنە تورکمانیەکان کۆبوونەوە، بەڵام بەرەی تورکمانی بەشداری ئەو کۆبوونەوەیەی نەکرد. شاندی پارتی و بەرەی تورکمانیش ئەم کۆبوونەوەیان بەباش وەسف کرد. کە وەکو جەبەی تورکمانی پشتوانی لە پەیامەکەی دەکەین، بەڵام دەبێت بە تەوافق و ڕێککەوتنی لایەنە سیاسیەکان بێت لەبەرەوەی چکە یەک لە لایەنە سیاسیەکان لە دەرەوەی ئەم ڕێککەوتنە لە دەرەوەی پەیامەکە ببینێتەوە، ئەمە چارەسەر نابێتن. دەبێت ڕێککەوتنێکی شمولی هەبوو بۆ بەرژەوەندی گشتی ئەوانش کە دواتر سەردانی بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستانەکەن، ئەمانە کۆبنەوەکانی زایبی بوو. سەرکەوتن یان شکستی ئەم کۆبنەوانەی شاندی پارتی وەک هەندێک لە چاودێرانی دۆخەکە دەڵێن بە شێوەیەکی سەرەکی بەندە با کۆبنەوەکانی پارتی لەگەڵ گۆڕان و یەکێتی، بەتایبەتتر لەگەڵ گۆڕان، چونکە پارتی و گۆڕان دوو لایەنی سەرەکی کێشەکەن و بە نزیک بوونەوەی ئەو دوو لایەنە ڕەنگە چارەسەری کێشەکان ئاسانتر بێت. ڕێبوارکاکەی یەناڕتی، هەولێر.